بازارەکان یەرێمی کوردستان پڕبوون لە ئامێریک کەپی دەوترێت سپینەر، گەرچی ئامێریکی بچووکە، بەڵام بەکارێنانێکی فراوانی هەیە و گەورە و بچووکی باخۆیەوە سەرقاڵ کردووە. من بخۆم بەردامێکی لەدەستمە بۆ بێ تااقەتە لە تەمەە بچووکەکان بەکار دێنن، زۆربەی زۆری بە بچووکەکان بەکار دێنن، مام ناوەندی بخۆمانی بەکار دێنی. من هەنێ جارش لە فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکانی شەی بینم پیرەکانیش سەرقاڵی و شتە بوونە. سپینەر لە نێو خەڵکیدا جێگاوی تەسبیح و مۆبایلی بۆ خۆی گرتووەتەوە و منداڵ و گەورە و بەتەمەن بەکاری دەێنن. سپینەر یاری خۆشە، دو ساعت سێ ساعەت کاری تێرین یاری خۆشە. بەڕاستی ئەمە بۆتە خوێک لە ناو خەڵکا زۆر کەس بەکاری تێرێ، هەل لە مناڵ، هەل لە گەورە، هەل لە گەنج، بە تایبەت مناڵان زیاتر بەکارێنن. مناڵ بەوەی ئەوی تۆزێ ئۆکو مزراحوش تۆ کاری تێرن و بێتاقەوە بێتاقە توشتی خۆیان، وڵا بۆتە خوویەکی بەربڵاو خوویەکی خراپیش. باشێک لە پسپۆرانی دەرونیش لەو بڕوایەدان کە سپینەر سوودی تەندروستی بۆ منداڵانەیە کە نەخۆشی ئۆتیزمیان هەیە یان ئەو کەسانەی کە کێشەی دەرونیان هەیە. زۆر لەو یارانەی کە ئێستا هەیە بەکارە هێنە دکتۆرانی نووسن پسپۆڕان نووسن بێگومان کاریگەری ئیجابیان هەیە بۆ سەر دەرونی ئەو تاکە ئەوە وڵاتانی کە نەخۆشییان هەیە بەتابەتیان دێک حاڵەتی نەخۆشی هەن جا لەوەی کە پێویستان بە دەرمان پێویستان بەو یاری وەرشی و کە لە ڕووی دەرون و ئازدە بکەن. بێگومان یاری سپینەرش کەیکێکە لەو یارانەی کە لە ئێستا لە یاری ئەلکترۆنی کە ئێستا بەکارێنێ بێگومان کاریگەری خۆی. ئەمامێرە لە وڵاتی چین دروست دەکرێت، بەڵام لە ماوەیەکی کەمدا بە تەواوی جیاندا بڵاو دەبێتەوە و لە ئێستاش داوڵاتیان یەرێمی کوردستانی گیرۆدەی خۆی کردووە. بیرۆکەی دروستکردنەکەشی بە وڵاتێکی ئەمریکی دەگەڕێتەوە بە ناوی کاسلین. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.